بەناوی خۆی گەورە و میهرەبان ئێمە وەکو جوڵانەوەی نوێ بڕیارمان ناوەکە جوڵانەوەیەکی سیاسی جیاواز بیندام و حزب و لایەنانی ترکە هەیە جیاوازیەکانمان چییە جیاوازیەکانمان ئەوەیە بە هیچ جۆری لەگەڵ ئەم دەسەڵاتی ئێستا یەک نابین دوەمیشمان کارکردنە بۆ گەنج لەبەرەوەی ئێستا بینین کە بێکارییەکی زۆر زۆر لە وڵاتە هەیە گەنجەکانمان بێکارن ئێمە بڕیارمان ناوەکە پرۆژەی باشمان هەبێ بۆ جێبەجێکردنی پرۆژەکان کە گەنج بێکار نەمێنێتەوانێ بچنە سەرکاری خۆیان کە 150,000 هەلی کار لە ماوەی 4 ساڵە بڕەخسێنین ئەمەش باسمان کردووە کە چۆن چۆنایی ئەم کاراکەین ئێستا ڕاستە حزبەکانی تر ئەڵێن هەلی کار ڕەخسێنین بەڵام ناڵێت چۆن ناڵێت چۆن چۆنی بە چی میکانیزمی ئێمە میکانیزمەکانیشمان خستۆتە ڕوو لەلایەکی ترۆ ئێمە وتومانە ئەبێ مانە دەسەڵات لاچن باشە گەر لاچن کێ بچێتە جێگەیان ئێمە باوەڕمان وایە کە هەموو کوڕ و کچێشی ئەم وڵاتە لا کوڕە نەسەرەکانی مەسوولەکان زۆر شارەزاتر و لێهاتووترن بۆیە کاتەوە هاتووە کە کوڕان و کچانی ئەم وڵاتە خۆیان ببنە بڕیار بەدەستە وڵاتەکەیانە و زۆر سوپاس بۆم بڵێ بەڵێ بۆ نەوەی نوێ بەڵێ بۆ ژیانێکی نوێ